الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. مسلمانانی بەڕێز و خۆشەویست، سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکدا ئینشاءاللە. لەخوا ئەپاڕێمەوە خوای گەورە تاعەت و عیبادەتمان لێ قبوڵ بکات، خوای گەورە بمان خاتە بەر عافواتی مانگی ڕەمەزانەوە، خوای گەورە لە گوناحەکانمان خۆش بێت، خوای گەورە لە عەذابی قەبر و ئاگری جەهەنەم بمان پارێزێ ئینشاءاللە. معلومات عن آية الكرسي. چەند زانیاریەک لەسەر ئایەتی آیة الكرسی. بزانین آیة الكرسی چەند گەورەیە و چە سوود و ئیستیفادەیەکی هەیە و ئینسان بیخوێنێت لە بەرامبەریا چی دەست ئەکەوێت. ئاەتە الکورسی گەورەی ئاەتەکانی قورئانە. ئاەتە الکورسی ئاەتێکە یەک ئاەتە لە قورئان، یەک ئاەتە، بەڵام حەڤە ناوی خوای پەروەردگاری تیا باس کراوە، حەڤە صفەتی خوا تەنها لەو ئایەتەیە لە 99 ناوەکەی خوادا، تەنها ئەو ئایەتە الکورسیە حەڤە ناوی خوای تیا باس کراوە. ئایا ئەزانن ئایەت الکورسی بە شەوا دابەزیوە؟ کەی دابەزیوە؟ بە شەوا دابەزیوە. لما نزلت خر كل صنم في الدنيا. کاتێ دابەزی ئەو شەوە هەرچی بت بوو کەوتبوو، بت نەمابوو بە پێوە، هەمووی کەوتبوو. هەرچی پاشا و گەورەکانی دنیا بوون کاتێ ئایەت الکورسی دابەزی تاجەکەی سەریان لەسەریانە کەوتە خوارەوە، چونکە باسی موڵکی حەقیقی ئەکا بۆ خوا، باسی عەرشی خوا ئەکا، وسع کرسیه السماوات والارض، باسی ئەوە ئەکا کە موڵکی خوای پەروەردگار چەند زۆرە، دەسەڵات و قودرەتی خوا چەند زۆرە. بۆچی ناونراوە بە ئایەت الکورسی؟ بۆ پی ئەوترێ ئایەت الکورسی؟ کورسی ڕەمزی پاشا و مەلیکەکانە، هەمووتان ئەزانن. ئایەت الکورسی بەڵگەی ئولوهیەت و مەعبودیەتی خوای پەروەردگارە. خوای پەروەردگار جل جلاله سەرەتای ئایەت الکورسی بەوە دەست پێکا، الله. بەچی؟ الله لا إله إلا هو الحي القيوم. لو آية الكرسية باسی الله ئەکا، ئیلاه. ئیلاه یعنی چی؟ یعنی هەرچی شت هەیە وا بەدەست خواوە، ئێمە کۆنترۆڵمان بەدەستی کێیە؟ خوایە. مەعبودمان کێیە؟ خوایە. سجود بۆ کێ بین؟ بۆ خوا. ئەمر و نەهیمان کێ پێمان ئەڵێت ئەوە بکە ئەوە مەکە؟ الله. ئیلاه، ئیلاه. واتە مەلجەئی ئێمە کێیە؟ خوای پەروەردگارە جل جلاله. هەر ئەو خاوەنی کورسی حەقیقەتە، هەر ئەو خاوەنی ئەوەیە کە موڵکی هەبێت، هەر ئەو پادشای پادشایانە. لمن الملک اليوم لله الواحد القهار. بۆیە ناونراوە بە ئایەتی کورسی، هەر کورسی مانەوە، هەر موڵک شیاوی رب العالمینە. وە لە کۆتاییەکەشیا ئاوا کۆتایی پێ دێ، وهو العلی العظیم، خوایەکە بڵندە و گەورەیە، عەلی سیفەتی خوایە، عەظیم هەر ناوی و سیفەتی خوایە، وهو العلی العظیم، هەر خوای پەروەردگار بڵندە، علوی هەیە و هەر خوا گەورەیە. علەماکان ئەفەرموون مسڵمانەکان وهي ترفع معها من تعلق بها واستمسك بها. هەر کەسێک ئایەت الکرسی بخوێنێت، ئایەت الکرسی چەند بەرزە ئەو کەسەش ئەوەندە بەرز ئەبێتەوە. هەر کەسێ دڵی وابەستەی ئایەت الکرسی بێت بەردەوام بیخوێنێ، بەهۆی ئایەت الکرسیەوە لە حزوری خوای پەروەردگارا مەنزلەت و پلە و پایەی بەرز ئەبێتەوە. ومن حفظها حفظته، هەر کەسێ ئایەت الکرسی حفظ کات و لەبەری بێ ئایەت الکرسیش ئەو پیاوە ئەو ئافرەتە ئەپارێزێت. ورفعته معها إلى أعلى مقام، بەرزی ئەکاتەوە بۆ بەرزترین پلە. وأسمى منزلە، پلەیەکی بەرز و مەنزلەت و جێگەیەکی بەرزی هەیە. هەر کەسێک لەبەری کا، هەر کەسێک لەبەری کا ئایەت الکرسی چەند بەرزە ئەو کەسەش ئەوەنە بەرز ئەبێتەوە. پێغەمبەر صلی الله علیه وسلم لەبارەی ئایەت الکرسی ئەفەرمێ والذی نفسی بیده ان لها للسانا وشفتین تقدس الملک عند ساق العرش. قەسەم بە زاتێ نەفسی پێغەمبەری بەدەستە صلی الله علیه وسلم، ئایەت الکرسی زمان و لێوی هەن لە حزوری خوای پەروەردگارا لای کورسیەکەی خوای پەروەردگار، کە ئەو کورسیەی خوای پەروەردگار تەنها خۆی ئەزانێ چۆن وەسفی کا، خۆی ئەزانێ چۆنە، دوورە لە هەموو تەشبیهێک، لە هەموو لێکچوانێک. ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو ئایەت الکورسیە لە لای ئەو کورسیە وەسف و سەنای خوا ئەکات. ئایەتەکە خۆی لای ئەو کورسیە بە زمانی حاڵ وەسف و سەنای خوای دەکات. هەر کەسێک بیخوێنێت ئەو کەسە نزیکە لە خواوە، قوربی هەیە بە خواوە، ئەهلی خوای پەروەردگارە، ئەهل اللە و خاصته، ئەهلی قورئان و ئەهلی ئایەت الکورسی ئەهلی خوان. خوای پەروەردگار یانی حسابی تایبەتیان بۆ ئەکا، ڕێزی تایبەتیان لێ ئەگرێ. ئایەت الکورسی وا لە سورەتێکا ناوی سورەتی چیە کێ ئەزانێ؟ ها؟ بەقەڕە. ئایەت الکورسی لە سورەتی بەقەڕایە. درێژترین سورەتی قورئان سورەی چییە؟ سورەی بەقەڕەیە. چەند ئایەتە؟ 286 ئایەتە. ئایەت الکورسی ڕەقەم چەنە؟ 251. ئایەت الکورسی ڕەقەم چەنە؟ 251. درێژترین سورەی قورئان کامەیە؟ بەقەڕەیە. درێژترین سورەی قورئان سورەی بەقەڕەیە. گوێ بگرە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی لكل شيء صنام، هەموو شتێک چڵەپۆپە و بەرزیەکی هەیە. وإن صنام القرآن سورة البقرة، إن صنام القرآن سورة البقرة، بەرزی و بەرزترین شوێنی قورئان و چڵەپۆپەی قورئان سورەتی چییە؟ بەقەڕەیە. وفيها آية، لە سورەی بەقەڕەدا ئایەتێک هەیە هي سيدة آي القرآن، گەورەی ئایەتەکانی قورئانە، هیچ ئایەتێک ئەوەنە گەورە نییە. هي آية الكرسي، ئەویش چییە؟ ئایەت الکورسیە. با بزانین گەورەیی ئایەت الکرسی بۆ کەسێک ئەیخوێنێ چی دەست ئەکەوێ. ئەمە زانیمان چەند گەورەیە، زانیمان چۆن وەسفی خوا ئەکا تەنها لەو ئایەتەیا 17 جار ناوەکانی خوا، ناوی 17 ناوی خوای پەروەردگار هاتووە. ئەمە زانیمان گەورەترین ئایەت و سەیدی ئایەتی قورئانە. با بزانن ئەو کەسەی کە بیخوێنێ چ پلە و پایەیەکی هەیە، بە کەمی مەزانن. فەرموودەی صەحیحی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، بزانن چۆنە. ئەو کەسەی کە ئایەت الکرسی ئەخوێنێ دوو پاداشتی هەیە، پاداشتێ لە دنیادا، پاداشتێک لە قیامەتا. هەم پاداشتی دنیاوی هەیە لە دنیادا پاداشتی هەیە، هەم ئوخرەوی و لە قیامەتیشا پاداشتی تایبەتی خۆی هەیە. واتە ثەوابی عاجل و ثەوابی ئاجل، پاداشتی ئێستا و پاداشتی دواڕۆژ. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ هەر کەسێک ئایەت الکرسی بخوێنێت بە شەودا لەسەر جێگەکەی یا لە ماڵەکەی فوو بکا بە چواردەورەی ماڵەکەیا، هەر چواردەورەی ماڵەکەی، خرج الشیطان من البیت، شەیتان لەو ماڵەی ئەڕواتە دەرەوە، شەیتان لەو ماڵە نامێنێتەوە، ولا يدخله حتى يصبح، نایەتەوە ئەو ماڵە هەتا بەیانی. وأمنه اللە علی نفسه، ئەو کەسەی ئایەت الکرسی ئەخوێنێ هەتاوەکو بەیانی خوا ئەمینی ئەکا، خوا ئەیپارێزێ لە شەڕی شەیتان. ئەمەی کە ئەڵێن جنۆکە چووە ناوی، وەڵا جنۆکە دەستی لێوەشاندووە، وەڵا ئەمەی تووش بووە، تووشی واسواسی بووە، با بڕۆین بۆ لای فڵانە کەس قورئان بخوێنێت. ئێستا کۆمەڵێ خەڵک هەبوون هەتا دوێنێ بوو ئەیانوت ئەمانەی لە تەعزیە قورئان ئەخوێنن قورئان فرۆشتن و حەرام و ئەمە و ئەوە و بەڵێ کارێکی باش نییە قورئان بفرۆشی بە پارە و ئیلا مەگە کابرا خۆی شتێکت باتێ. ئێستا هەر ئەم نوعە کەسانە بە ناوی سەلەفەوە، بە ناوی سەلەفیەتەوە کردویانە بە تیجارەت، ئەچن قورئان ئەخوێنن بەسەر کەسێکا گوایە جنۆکەی تێچووە پارەی لێ ئەسێنن. ئاخۆ ئینسان تۆ ئوتێلی جنۆکەو تێ بچێت، ئینسان تۆ خانی جنۆکەو تێ بچێت، ئەم شتە پڕوپوچانە ئەمە لە کوێ بوو؟ وەرە ئایەت الکرسی بخوێنە، وەرە حصن المسلم بخوێنە، ئەم شتە پڕوپوچانە ئەسڵ و ئەساسی نییە. بە تایبەتی ئافرەتان زۆر زەعیفن لەو نوعە شتانە، وەڵڵاهی هەیە ئەیناسم هەر ڕەنگە ئێمە زۆر بە مبتدع بزانێ، بە بدعەچی بزانێ، ئێمە زۆر بە دواکەوتوو بزانێ لە دیندارییا. ئافرەت ئەبەن بۆ لای قورئانی بەسەرا بخوێنێ، کۆڵێ پارەی لێ ئەسێنێت. ئەژڵێ پارەی تەعزیە حەرامە مەلا بیسێنێ، قورئان خوێن بیسێنێ. قورئان ئەخوێنێ بەسەر ئافرەتا گوایە ئەمە چییە؟ ئەمە جنۆکەی تێچووە. وەرە ڕێنماییەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خۆتا جێبەجێ بکە، جنۆکەی چی و قەلەقی چی و وەرە بە شەوا بەر لەوەی بخەویت دەستنوێژ بگرە و ئایەت الکرسی بخوێنە و قل اعوذ بخوێنە و پێغەمبەر ئاسا صلی اللە علیه وسلم فوکە بە دەوری جەستەی خۆتا و ماڵەکەتا، بزانە خوا چۆن ئەتپارێزێت، خوا چۆن دوورت ئەخاتەوە لە قەلەقی، لە ناڕەحەتی، لە جنۆکە، لە شەیاطینی جن و ئینس. و ئەفەرمێ وهي لمن قرأها في الفراش قبل النوم لنفسه أو لأولاده يحفظهم الله لا يقربهم شيطان. هەر کەسێ ئایەت الکرسی بخوێنێ پێش خەو، پێش خەو لەسەر جێگەکەی بۆ نەفسی خۆی، بۆ ئەولادەکانی، يحفظهم الله، خوا حفظیان ئەکات خۆیش و ماڵ و مناڵیشی، لا يقربهم شيطان، شەیتان نزیکیان ناکەوێت، حتى يصبحوا، هەتاوەکو بەیانی ئەکەنەوە، شەیتان دوورەکەوێتەوە لێیان. و هەروەها ئەیان پارێزێ من الأحلام المزعجة، لە خەوبینینی ناخۆش، خەوی ناخۆش نابینن ئەو کەسانە. وەرە ئایەت الکرسی بخوێنە، خەوی ناخۆش نابینی، خەوێکی خۆش ئەکەیت، مرتاح ئەبیت. ئەی بزانن کەسێ ئایەت الکرسی بخوێنێ پاداشتەکەی چییە؟ لمن قرأها دبر كل صلاة، دوو فەرموودە ئێهێنم و کۆتایی پێ ئێنم. دوو فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم، هەر کەسێک لە دوای نوێژی فەرز استغفر الله بکا سێ جار، استغفر الله استغفر الله استغفر الله اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. دوای نوێژی فەرز ئەمە بخوێنە، دوای ئایەت الکرسی بخوێنە. ئەوە لەبەرتانە؟ الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. دوای نوێژی فەرز ئەمە بخوێنە، ئەم بخوێنە و پەلە مەکە. ئەفەرمێ فإن الله هو الذي يتولى قبض روحه عند موته. خوای رب العالمین خۆی سەرپەرشتی گیان کێشانمانەکات، نایەڵێ مەلەک المەوت ئازارمان بات. إن الله يتولى قبض روحه عند موته. ئەمە یەکەم خەڵات لە دنیادا، قازانج لە دنیادا، لە قیامەتا کە چ پاداشتێکمان هەیە. لە فرمودەیەکی تری صحیحە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی من قرأ آیة الكرسی دبر كل صلاة، هەر کەسێ آیة الكرسی بخوێنێ دوای هەموو نوێژێکی فەرز لم يمنعه من دخول الجنة إلا الموت. ئەو شتەی کە نایەڵێ بڕواتە بەهەشتەوە ئەوەیە کە زیندووە، هەر مرد ئەڕواتە بەهەشتەوە، هەر مرد ئەڕواتە بەهەشتەوە. متفق عليه، فرمودەکەش بخاری و مسلم ڕوایەتیان کردووە. کەواتە ئەمە قازانجی ئایەت الکورسیە، کەسێ بیخوێنێ بۆ قیامەتی، بۆ ئاجلی، بۆ داهاتووی، ئەوەی کە ڕێگرە لەوەی کە بچینە بەهەشتەوە ئەم ژیانەیە. ئەگە بەردەوام بیخوێنین، هەر خوێند هەر مردین، مادام مواظب بین لەسەری بەردەوام بیخوێنین، ئەوە ئیلا ئینشاءاللە ئەڕۆینە بەهەشتەوە. خوا بەهەشتمان بەنسیب کا ئینشاءاللە. خوا لە گوناهمان خۆش بیت، خوا عاقبەت خێرمان کەیت، خوا ڕەحممان پێ بکەیت، خوایا ئیمانمان سەلامەت کەیت، خوایا مانگی ڕەمەزانمان لە قبوڵ کەیت، یا ڕەبی خوایا ڕەحممان پێ بکەیت، خوایا بەزەیی بە حاڵمان نابێتەوە، خوایا دوعاکانمان گویا بکەیت، یا ڕەبی خوایا شفای نەخۆشەکانمان بەیت، خوایا شفای نەخۆشەکانمان بەیت، یا ڕەبی خوایا شفای نەخۆشەکانمان بەیت. ئەو مسلمانەی نەخۆشە و لە نەخۆشخانەی شارە قاچی بۆ ئەوەکەەوە شەکرەی هەیە، یا ڕەبی خوایا شفای بەیت، یا ڕەبی خوایا ڕزگاری لە نەخۆشی ئینشاءاللە، یا ڕەبی خوایا بە حورمەتی پێغەمبەر حەسێبمان بکەیت، یا ڕەبی خوایا دوعاکانمان گیرا بکەیت، یا ڕەبی خوایا وڵاتمان ئاوەدان بکەیتەوە، وڵاتمان لە هەموو فیتنە و فەساد بپارێزی، خوایا تاعەت و عیبادەتی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ بکە، یا ڕەبی خوایا لە گوناحی باوک و دایکمان خۆش بێ، بە گوناحی مردووەکانمان خۆش بێ، خوایا شفای نەخۆشەکانمان بەی، خوایا.